محاکمه فرمایشی بروبرانی هفته پا کشی کرکران چارەسەر ناکات. روزی چوارشەمە سیبیەکی مانگی گولان دوامین دانشنی دادگای پێڕاگەیشتن بە پەروەندەی دزی و گەندەڵی ئومید ئەسەدبەیگی بەڕێوەبەری گشتی و مهرداد ڕۆستەمی سەرۆکی دەستەی بەڕێوەبەرەتی شرکەتی نێشەکەری هەفتەپا لە دادگای تایبەتی ئابووری لە تاران بەڕێوەچوو. دانیشتنەکانی ئەم دادگایە زۆر جار بە شێوەی علەنی بەڕێوە دەچێت، بەڵام بەخاتری ئەوەی کە لەو کڵاوبەرداری و ئابرووچوونە گەورەیەدا وەک هەمیشە دەستی بەرپرسانی باڵای کۆماری ئیسلامیشی تێدا بوو، دانیشتنی دادگاکە بە شێوەی ناڕاشکاو وا بەبێ حضوری هەواڵنێران بەڕێوەچوو. قەرارە سێهەمین دانیشتنی ئەم دادگایە ئەمڕۆ بەڕێوە بچێت. یەکێک لە سەرەکی ترین تەوەرەکانی ئەم دادگایە دزینی 1.5 ملیارد دۆلارە لەلایەن ئەسەد بەیگی و ڕۆستەمیەوە کە بە هاوکاری تۆڕێک لە بەرپرسانی ڕژیمی پێکهاتوو لە 22 کەسی دیکە، لەوانە دوو بەرپرسی باڵای بانکی ناوەندی کۆماری ئیسلامی و ئوستانداری خوزستان و هاوسەرەکەی ئەنجام دراوە. تۆمەتباری سەرەکی ئەم پەروەندەیە ئومید ئەسەدبەیگی بەڕێوەبەری گشتی نیشەکەری هەفتەپا کە لە ڕێگەی سات و سەوداکانی لەگەڵ بەرپرسانی ڕژیمی ئیسلامی ئەو بڕە پارەیەی لەژێر ناوی دابینکردنی هەزینەی نۆژنکردنەوەی شرکەتی نیشەکەر لە بانکی ناوەندی وەرگرتووە، بەڵام لە جیهاتکردنی پێداویستیەکانی شرکەت ئەم بڕە پارەیەی لەناو بازاری ئازاددا فرۆشتۆتەوە و قازانجە کەلانەکەشی خستۆتە گیرفانیەوە و کەڵای قاچاغیان پێ هاوەردەکردووە. با لێکدانەوەیەکی زۆر سادە، ئەگەر ئەو 1.5 ملیارد دۆلاریان بە نرخی دەوڵەتی 4200 تمان کڕی بێت وا بە قیمەتی بازار واتە هەر دۆلارێکیان بە 12000 تمان فرۆشت بێت، سوودەکەی دەبێتە 11.7 تریلیۆن. لەخۆرانە بوو کە ئەسەد بەیگی پێشتر وتبووی کە لە ئێران هەموو بەرپرسێک دەتوانێت بە پول بکرێ و ئەوەش بەو مانایەیە کە دزی و گەندەڵی سەرتاپای حکوومەتی ئیسلامی تەنیوەتەوە. مەگەر دەکرێت پارەیەکی وەها کەلان لەلایەن چەند کەسێکەوە وا بەبێ هاودەستی بەرپرسانی باڵای دەسەڵات بدەسرێت. بۆ نمونە، هاوسەری شەریعەتی ئوستانداری خوزستان اعترافی کردبوو کە ئەو هاوسەرەکەی جارێک 25000 دۆلار و جارێکی دیکە 200000 دۆلاریان وەک بەرتیل لە ئەسەدبەیگی وەرگرتووە. بە وتەی قازی پەروەندەکە، سەرۆکی سندوقی تەوسعەی ملی دادستانی گشتی و کوڕەکەی جەهانگیری جێگری روحانی و ژمارەیەکی دیکە لە بەرپرسانی ڕژیمیش لەم دزێدا دەستیان بووە و خازانجەکەی بەوانیش گەیشتووە. لە ساڵی 85ەوە بوار بۆ دزی و گەندەڵی نانیشەکەری هەفتەپا لە ڕێگەی پرۆژەی خصوصی سازی و بە ئامانجی ڕاندخۆری حکوومەتی پەرەی پێدرا. کرێکارانی نیشەکەری هەفتەپا هەر لە سەرەتای دەستپێکی پرۆژەی خصوصی سازیەوە لەگەڵ کێشە و گرفتی دواکەوتنی هەقدەستەکان و مەترسی دەرکردن و بێکاری بەرەوڕوو بوونەوە. پاش دوو سێ ساڵ کەمتەرخەمی خاوەنکار، ئەم شرکەتە بە خەساردەر پێناسەکراو لە ساڵی 94ەوەیشدا نابوود ڕاگەیەندرا. دەوڵەتی ئەحمەدی نەژاد ساڵی 85 بە هاودەستی لەگەڵ ئەم تاڵانکەرانەی سەروەت و سامانی گشتی خەڵک و لە ڕێگەی لابردنی ماڵیات لەسەر هاوردەی شەکەر بواری بۆ فرۆشتن یان لە ڕاستیدا بۆ هەڕاجکردنی ئەم شرکەتە خۆش کرد. لە ئاکامدا شرکەتی گەورەی نیشەکەری هەفتەپا بە هەموو کەلوپەل و ئیمکانات و زەویە بەرینە بە پیتەکانیەوە بە قیمەتی بێبایەخی 286 ملیارد تمەن فرۆشراو. سەیرتر ئەوەیە کە خاوەنانی نێتەنیا 6 ملیارد تمەنیان بۆ کڕینەکەی پەرداخت کرد. ئەگەر ئەم ئابرووچوونە کەلانە ماڵیانە ئەمڕۆکە لە کەشمەکەشی نێوان باڵەکانی ڕژیمدا لەژێر ناوی بشێوی لە سیستمی دراوی وڵات باسی لێ دەکرێت، ئیسماعیل بەخشی، محەممەد خەنیفەر، عەلی نەجاتی و دەیان هەڵسوڕاوی کرێکاری نیشەکەری هەفتەپا چەند ساڵ لەمەوبەر لێیان لە قاودا بوون و خوازیاری سپاردنی ئەم شرکەتە بە سەندیکای نیشەکەری هەفتەپا بوون و بەڵێنیاندا کە لە ڕێگەی بەڕێوەبەرەتی شۆراییەوە بە باشترین شێوە ئەم شرکەتە بەڕێوەبرن و خۆشیان لە مەترسی بێکاری و قەراردادی داسەپاوی خاوەنکار دز و مزخۆرەکان و دواکەوتنی هەقدەستەکانیان ڕزگار بکەن. بەڵام ڕێگ بەو تاوانە ڕێبەرانی کرێکاری چەندین جار لەلایەن دەستگا ئەمنیەکانی ڕژیمەوە دەستبەسەر کراون و لەژێر وەحشیانەترین ئەشکەنجەدا ناچار بەوە کران کە بەکاری نەکرده ئێعتراف بکەن. هەر ئەو خاوەنکارە دزانە هەڵسوڕاوانی کرێکاریان بە داعش پێناسە دەکرد، سفەتێک کە بەڕاستی لە ڕێبەرانی دەسەڵاتداری ڕژیمی ئیسلامی جوانە. لەوەها بارودۆخێکدا دەستگا ئەمنیە سەرکوتگەرەکانی ڕژیم داماوانە دژبەوان دەستیاندایە نمایشی مستەندی سوختە و بەپێی هەر ئەم بەڵگەیە
بدادگاکانی رژیم حکمی قرسی زندان و درکردنیان بسرده سپاندن. نتنیا بو کریکاران بلکو بو کاربدستانی نشریه گام واتا امیر امیر قلی، ساناز الهیاری، امیر حسین محمدی فرد، عسل محمدی و سپیده قلیان و باقیکان پرونده سازیان کرد تا بو جاریکی دیکن لدزی و گندلی برپرسانی رژیم اسلامی تناند اگر بقیمتی هجاری و بیکاری خوشیان بیت ندوین. بلان برپرسانی قضای رژیم اسلامی امروکا بو پری بیشرمی و وروی خویانی ناهینن کچون چند منگ لموبر ریبران و هلسوراوانی کریکاری و داکوکی کارکانیان بتاوانی لقاودانی دزی و کلاوبردار یکانی هر ام خاون کارو برپرسا حکومتیانا که امرو لجیگای تاوان بردانشتون محاکمه دکردو شلاقیان لددانو بزندانی درج ماوا محکومیان دکردن. اسماعیل بخشی اندامی سندیکای نشکری هفته پا دو سال لموبر لمانگی گلاویجی سالی نو دو حود دا لکوبونوی گشتی کریکاران دا رای گند که جهانگیری جگری روحانی دیان میلیون دلاری بخاون کرانی هفته پا داوا و اوانیش امپاریان لبازاری دراو دا بنرخی روش فروشتو تو لجیات کرینی کرسی پیویز بو و کارخسنوی شرکت کالای قاچاغیان پی هاورده کردوا. لراستی دا پرونده گندلی و راندخوری برپرسانی رژیم تنیا تایبد به هفته پنیا. دزی و راندخوری برپرسانی رژیم لباقی ناوندکانی برهمهنان و خزمتگزاری و کلتوری و نظامی و کمالاتی ایران بردوام دریجی هیو دزگای گندلی قضایی کمار اسلامیش به پی ضرورت سیاسی و امنیکان جار جاره یک چند پرونده یک با یک لاکرنوی حساب دینه تگوره. بیگومان و هر رژیمی که ملحور و گندل اصلاح نکرید خلکی ایران به تایبت کری کاران و خلکی زحمت کش بروخانی ام رژیم حناسی که آسوده حل دکشنو در فتی کن با رخصنی خوانو رزگاری لچنگ نظامی سرمایه داری بوده خلقید.